وەک دەستە خوشکەکەی شەدا کەوتە بەر شاڵاوە ڕەشەکەی چەکدارانی داعش و لە مانگی ئابی ساڵی 2004ەوە سەرتاپای ژیانی بە ئاراستەیەکی زۆر نامرۆڤانە گۆڕە. چۆمە سووری زبرمە سووری دەبرایت من مرابوون ئەوەلشی ئێ مازن سەددام حەمرەوی نەسار بووش من برێن برنام عسکەرا و هەتان هەست شتەکەشوی نزانم ئێ کچکە مرامە ئەم وەزعان المەقەرە لڕەقادە ئەز بخوال مەقەرێ وا لێ ڕەقا کەدمل سایلو بە سایلو ڕەقا زلباوالی کەدم ئەشێڤەکەل باوالی مام ئت گوتنە ئایەکی ئەبوو عومەر العێراقی ئیش خەڵکی قایم بووی من تێودی بوو وی هادەس برم ئش باوال لێ ڕەقا ئەز و برایمی کچک ناڤێوی غەیب بوو حەمرێ و چار ساڵ بوون ئەم برن ئەز برم پشێف ئەس کرمان مەقەڕێکی دا البوکما لەسەر حدودی نێڤە سووری و عێراقی مەقەڕێ وی کەس بریمێ هەموو داعشێت بریندار بوون گوتەم گوتێ خدامیا ڤانکی خدامیا وی مەقەڕی کرد شغل هەمومت کرد وی مەقەڕی دا هەر یەکیش وی مەقەڕی هەر یەکی و هات و دیم تەلبا دەست دریژێلمت کرد و دیم وی بژیاتە مرە بزەوجی و دیم پشێڤ بڕۆش یانی دیم دلێمت تکاتک بوو و ترسی نەفسا خوا یانی ڕاستی نەخوادانەکی من بیرام هات کت تاکی دی بیرام نەهات غێری نەفسام ڕاستی و برای منی کچک شێڤەکی یەکی سووری هات گوتنی ئەبوو ساڵم سووری هات پشێڤ من نێری و سبەهین گوتنام گوڕابە ئەمێ تەشویرە بن ئەم برنا باویێ سووری ناڤێ وی ئەبوو ساڵم بوو مەقەڕەکی وی بوو مەیادین گوندێ مەیادین سووریدا تابعێ دێرە زۆر بوو نەه مەهاڵ باوی بوو ئەوەل ئینسانێ یانی دەست دریژی مکری ئاو بوو دەستێن من شدان بن و دەڤێ من شدان نا بەهوارە یانی تان یەکێ سوێ شێڤێش بیرا بک یانی وسام بکە و برای نژیش بەر من بگرێ و خوادانێن من دیژی هەموو چوو بوو غێر من وی برای نەهما برای من نەزانی بپەیڤێ تشتان نەزانی فێم ناتکرد یانی منەکە هەریز سەردەت فاتلی من گوتێ غەیت و یانی فکرم تشتاک فهم ناد کرا جیرا بیجم نم کاری سواسیت اکی لیکم حتی از خواب بکوشم نشیرت اکی لیکم یعنی نریاک هبو نریاک هم نبوز بری خواوی برایی بدمیان اش بروی برایس یعنی نه محاز باوی بو بشه و بروش سر ملتاق و دیوارات دا و گوتم تا عبد کم چپ تا کرد نپاییوی برم فرود ما یکی لیبی شخواجی پیستر ات گونه لیبی درغام از شیوه کل باوی بوم ویشی سفرود ما یکی دو از فرود ما درغام یه لیبی بو سفرود ما یکی ات گونه حنتی رای لیبی بو از دانه کل با حنتی را بوم یعنی خلاله 8 ساعت آده و همو دست دریجید کن یعنی حتی بجا یعنی بجنه عالم اسلام يعني اسلام دا نی نفتشت 5 مير و 6 مير يعني الاسبوع كده چنا باجنا كده اسلام دا فتشني يعني الدينة كده نينا شدا استا يكي كل رزگار بو كان بلام اوي بسري دهات روداوك نيا هيچ كات بيري بچتوا اف يعني راستي بهوار ناكم حتى ساغل في دنياي ما يعني آمنتيا بكافيا دلي مداو ومرحات ببن و اسقاب سريع بان ازديا هاتي بزحمة يعني شبير بكم